تلفون کاک عقید محەممەد سڵاوت لێبێ دەنگۆی ئەوە هەیە کە هێزەکانی پێشمەرگە هێرشیان کردوتە سەر چیای شنگال ئەمە تا چەندێ ڕاستە؟ ئێمە هیواکەمان هیوای 12 پیادە لە ناو شاری شنگالین بەڵام هیچ جمۆجۆڵیەک و هیچ پەلامارێک لەلایەن هێزی پێشمەرگە وان نەکراوە تا سەر هیچ شوێنێک و ڕەوشەکە زۆر ئارامە وەکو ڕۆژەکانی پێشووتر بردومانی فڕۆکەی هاوپەیمانان بەردەوامە لەسەر شاری شنگال ئەجینا هیچ هێرش و پەلامارێک لەلایەن هێزی پێشمەرگەوە نەکراوەتە سەر شنگال بۆ ئازادکردنی شنگال و هەر بڕیارێک و ئەمرێک پێمان بکرێت بۆ ئازادکردنی شنگال ئێمە ئەمر جێبەجێەکەین بەڵام ڕۆوە زۆر ئارامە و هیچ شتێک ئیمڕۆ لە ئارادانیە تەنها بردومانی فڕۆکە نەبێ. بەڵێ کاک محەممەد هێزی هاوپەیمانان بردومانی داعشیان کردەوە یاخودی هاوکاری هێزەکانی پێشمەرگیان کردو بۆ بردومانە؟ بەڵێ بردومانی فڕۆکەی هاوپەیمانان هەموو کاتێک بۆ سەر هەموو ئەو شوێنانەی کە ئێمە داوا بکەین بردومانی فڕۆکەی هاوپەیمانان بەردەوامە لە دوێنێەوە تا ئیمڕۆ زیاتر لە 30 ڕۆکێتی لە ناو شاری شنگالداوە هەر کاتێک هەر جمۆجۆڵیەک هەبێ فڕۆکەی هاوپەیمانان ئامادەیە بردومانی ناو شاری شنگال و دەوروبەری دەکات. بەڵێ کاک محەممەد ئەو شوێنانە کوێن کە یاخود هێزەکانی هاوپەیمانان بردومانیە کە نەو شوێنانە کوێن بزەبت لە شنگال؟ ئەو شوێنانەی بردومان دەکرێت ڕۆژەڵاتی شنگالە، ناوسەنتەری شاری شنگالە، ڕۆژئاوای شاری شنگالە، ڕێگای بەعاج و ڕێگای تەل قەسەب و تەلبەنات و هەموو ئەو شوێنانە مەعمەل چیمەنتۆکەیە هەر شوێنێک پێویست بێ بەپێی پێویستی و بەپێی ئەو زانیاریانەی پێمانەدرێت ئەو شوێنانە بردومانەکەش. بەڵێ لە ئێستا توانای داعش چۆنە لەو شوێنانەیە؟ وڵات توانای داعش زۆر کەم بووە، هیچ مۆجۆڵیەکیان نەماوە وەکو ئەوە نییە کە سەرەتا توانایەکی زۆریان هەبوو ئێستا هیچ توانایەکی ئەوتیان نەماوە و توانای بەرەنگاربوونەوەی پێشمەرگەیان نەماوە لە هیچ شوێنێکدا. بەڵێ کاک محەممەد ئەو هێزانە کامانن کە بەشداریان کردووە لە ئەو هێرشانەیە؟ ئەو هێرشانەی هیچ هێرشێک نەداوە بۆ سەر شاری شنگال، هیچ پەلامارێک نییە. ئێمە ئاماد لە ئامادەباشی داین هەر ئەمرێک پێمان بکرێت لە سەری خۆ لە ئامادەباشی داین بەڵام هیچ هێرش و پەلامارێک نەکراوە لەسەر شاری شنگال بۆ ئازادکردنی و هەر کاتێک ئەمرمان پێگەی ئامادەین بۆ هەر ئەمرێک پێمان بکرێت. بەڵێ سپاس بۆ عەقید محەممەد عەبدوڵڵا جێگری لیوای 12 پیادە لە شنگال لەسەر هێڵی